لارەکانی هەفتەی چوارەمی خولی نابێ عراق و لادەبی کوردستاندا و لێر میوانداری زاخۆ دەکات کاردویانە بانجامی خراپەوە دەستیان بە خولەکە کردووە بەڵام ڕاهێنەریان گۆڕیوە و بە هیوای ئەنجامی باشەوە دەچنە یاریکە. یاری دێربی کوردستانی لە خولی نایابی عراق هەردووانە کوردیەکە هەولێر و زاخۆ ڕوبەڕوو یەکتر دەکاتەوە. یاریەکە کاژمێر چواری ئێوارەی ڕۆژی سێشەمە بەڕێوە دەچێت. 24 کاژمێر بەر لە دەستپێکردنی یاریەکە هەردووانە کۆتا مەشقەکانیان لە نێو یاریگای فەنەسۆهیری ئەنجامدا. یانەی هەولێر دوای سێ یەکسانی لە خولەکە گۆڕانکاری لە ڕاهێنەر ئەنجامدا و ڕادان گاسانینی کڕواتی. جارێکی تر ئەرچی ڕاهێنەراتیانەکەی وەرگرتوو. ماوەی کەمتر لە هەفتەیەکە لە هەولێرە و تیپەکە بۆ ئەو یاریە ئامادە دەکات. جگە لە هەردی سیامەند تەواوی یارزانەکانی تر بۆ یاریەکە ئامادەن. First of all, sure that is important match for us, especially after three matches what we played draw. سەرەتای هەموو شتێک ئەو یاریە بۆ ئێمە زۆر گرینگە. دوای سێ یاری یەکسان بوون. زاخۆش بە هەمان شێوە سێ ئەنجامی خراپ. ئەو یاری کە پێی دەوترێت دێربی لەگەڵ زاخۆ سبەی ئەنجام دەدرێت زۆر گرینگە بۆ ئێمە. دوای سێ ڕۆژ لە ڕاهێنان ئاسان نییە بۆ من. زۆر شت هەیە دەربارەی یاریەکە. پێکانی کاپتن هەردی کێشەیە بۆ ئێمە. تیپەکە زۆر باش ئامادە نییە وەکو یاریزان کریستۆڤەر. بەڵام ئەوانە هەمووی لەیاد دەکەین و کار بۆ سێ خاڵی یاریەکە دەکەین بە هیوای ئەنجامێکی باشم و باشتر و باشتر. And I hope we will make good result and start better and better. یانەی زاخۆ دوای سێ شکستی بە دوای یەک. علی هادی کردە ڕاهێنەری تیپەکە. تەواوی یارزانەکانیشی بۆ یاریەکە ئامادەن و چاویان لە بەدەستێنانی خاڵە چونکە تا ئێستا لە خولەکە بێخاڵن. صراحة الأوضاع متشابهة ما بين الفريقين، فريق أربيل استبدل المدرب بفترة قصيرة وأيضا فريق زاخو. بارو دوخمان وكو يكا، هولير غوران كاري لراهينر كيرد لما ويكي كورتو زاخوش بهمان شوا. أنجام كان جوكو بيوزنين، هولير سي يكساني وزاخوش سي شكستي هي. بس كيرني رابردو ياريكا ديربي هريما. بيمان ويشتي كي باش بيشكش دكين، سيرتاي كي باشا لروي ورا برزيوا. لە ڕووی توانە جێستەییەوە زیاتر لێکتێگەیشتن هەیە لە نێوان یاریزانەکان. بە یاریزانە پیشەگەرەکان و یاریزانە ناوخۆییەکان و زاخۆییەکان بتوانین ئەنجامێکی باش پێشکەش بکەین. لە ماوەی حەفدە ساڵی ڕابردوو هەولێر و زاخۆ 22 جار ڕوبەڕوو یەکتر بوونەتەوە لە خولی نایابی عراق. هەولێر خاوەنی 13 سەرکەوتنە و زاخۆش 3 برنەوە و 6 یەکسانیش لە ئەنجامەکانیان بەدی دەکرێت. حسین محەممەد کەناڵی پێام هەولێر.